ڕیشتاشین هەموو کاتە ببات. پێنج ڕۆژ لە تەمەنێ بۆ جل گۆڕین، 52 ڕۆژ گەڕان بە دوای ڕستەی گونجاوە. تەعزێکان کاتیان ئەوێت. کە پێویستمان بە تەکسێ بێ بۆ دیار نین، 188 هەزار ملیار جار ئەڵێن چۆنی. هەموو شتێک کات ئەبات. ئەمان وت کە چووینە ماڵی خۆمان ئەوسا دنیایەکی ترە بێ خۆم ڕنی پەردەکان هەڵەبژێرم. بەیەکەوە دیوارەکان بۆیاخەکەین ڕەنگی کراوە و جوان. هەموو ئێوارەیەک سەیری خۆرئاوابوون ئەکەم لە باوەشتا. هەموو بەیانییەک بە پێکەنینەوە ماچ ئەکەم. وەعدم بەرێ ئێوارەیەک بە تەنیا نەبم. وەعدم بەرێ بەیانییەک ڕوو لێم گرژ نەبێ. تەواو! کاتمان نەماوە بۆ شەتڕەنج، بۆ گۆرانی هێمن، بۆ سەیرکردنی ئەستێرە. کات کوا بۆ ناسینی دراوسێ، بۆ خوێندنەوەی دیوانێک لە شیعر. ئەی خەنە سەر سیدی. ئای خوایە هەموو کاتەکانی تەمەن بە سروودی نیشتیمانی، بە وتەکانی سەرۆک، بە ڕیزەکانی هەڵبژاردنەوە ڕۆی. تەواو تەواو فریای هیچ شتێک ناکەوم کاتم نییە بۆ هیچ شتێ کاتەکان هەر بەشی سەیرکردنی ڕیکلامی برنج و قژم و جەفیفەکردن و شتنی ئوتومبیلەکات تەمەن هەر بەشی خوێندنەوەی پڕۆگرامی حیزب و خوێندنەوەی بورج و نووسینی مەسجەکات کڕینی پێڵاو گەڕان بە دوای شامپۆی تایبەتە کاتیان نەهێشتۆتەوە بۆ بیرکردنەوە بیرکردنەوەی چی؟ کەی؟ مەگەر کراسەکانمان ئوتویان ناوێت؟ سەعات میقات کردن، قژ بۆیاخ کردن، سەرەگرتن لە ساڵۆن، ماڵ گواستنەوە، برۆ چاکردن. کاتمان نەماوە بۆ بیرکردنەوە لە مردن، کاتمان نەماوە بۆ خوێندنەوە، کاتمان نەماوە بۆ ئەوانی ئینجانە، کات کوا؟ مەگەر لە بازاڕەکانا نەچینە ڕیزەکانەوە، مەگەر پیاسەکانمان بکەین بە ڕاکردن. ئای خوایە! ئەو هەموو مۆمی عید میلادە کەی دایانگرسێنین کەی بیانکوژێنینەوە کات کوا مەگەر خۆمان نەشۆین. تەواو کات کوا جنینی پیاز هۆنینەوەی تەزبیح و ملوانکە فڕێیانی زاری تاوڵە و هەڵگرتنەوەشی قۆپچە پێوەکردن گەڕان بە دوای ناوی مناڵە کات کوا بۆ نەخۆشیەکانی دەروونمان. ئەوەی ئێمە ئەکوژێت ئەم بێدەنگیەی ئێوارانە. ئەوەی ئێمە یەک دوورەخاتەوە ئەو بێدەنگیەی بەیانیانە دوای بەیانی باش. بەرچاییەکی سارد بێ سەیرکردنی چاوی یەکتری. ماچی شەوباشێکی بێ ڕۆح لە تاریکییا. تلان لەسەر جێگەیەکی بێ خەو. دەستنەگرتنی یەکتری لە پیاسەیەکا. پیاسە نەکردن. لەواچێت زۆر جار ژیان هەمووی لە خەو، خەوێکی نامەعقول، بێتام، ناخۆش بچێت. بەیانی و باش. باشتر بۆ تۆش. وتی چی؟ وتم بەیانی و باش. باشتر بۆ تۆش. وەک هەموو بەیانییەکی تر ڕۆژنامەکە ئەگرێ بە دەستیەوە و بە دەستەکەی تریشی چاکە ئەخوات. دوای سێیەم قوم سەیرێکی سەعاتەکە ئەکا و ڕۆژنامەکە هەڵەگێڕێتەوە و ئەڵێ پلەی گەرما داڵبەزێ. ڕۆژێت و ئەمانبەستێ ئەبین بە قاڵبێک سەهۆڵ. پێکەنێ و ئەڵێ ئێمە دوو قاڵب سەهۆڵی زۆر گەورەمان لێ دەرەچێ. پێکەنێ و منیش دایمەن لەو شوێنایە پێکەنم. هەموو بەیانییەک. ها؟ چی؟ هیچ. تۆزێکی تر دوای سێم قوم ئەم خاتە پێکەنین. هەموو بەیانییەک دانیشە بەدەم چا خواردنەوە سەیرمەکات. نازانم بەیانیان بوا سەیرمەکات. هەموو بەیانێک بە شتێکی تازەی خەمە پێکەنین. شتێک لە ڕۆژنامەکانە ئەدۆزمە و قسەیەکی کورتی لەسەر ئەکەم. ئەوە بەسە بۆی ئەو باتە پێکەنین. ڕاستیەکەی من لەو سەیرکردنە ئەترسم کە لەپڕا لە نێوانمانا دروست بوو. لەو بێدەنگیە ئەترسم کە هەمیشە لەگەڵمانایە و ناهێڵێ پێکەوە بین. لە ترسی ئەو تەماشاکردن و بێدەنگیەی سەر ئەم مێزەیە هەموو بەیانیەک شتێکە دۆزمە بۆ پێکەنین. هەمیشە دوای پێکەنینەکەی دەست ئەکا بە کۆکردنەوەی مێزەکە. یەکەمجار کوپەکەی خۆی هەڵەگرێت. پاشان دەست ئەیاتە کوپەکەی من و ئەڵێت ئۆه ببورە نەمزانی هێشتا سێ قومە لێیاوە. سەیرمەکات و مێزەکە پاکاتەوە. قژی ئەبەستێت. پەنجەیەک ئەهێنێ بە برۆکانیا. هیچ وت؟ نا، پلەی گەرما دابەزێت. ڕۆژێت و ئەمان بەستێ. ئا، ئێمە دوو قاڵب سەوڵی زۆر گەورەمان لێ دەرەچێ. ببوورە، نەمزانی هێشتا هەرسێ قوملیاوە. کە کوپی چاکە ئەگرێ بە دەستیەوە و دنیا لە دەورمان پڕ ئەبێت لە بەتاڵی و بێمانایی، باشترین شت ڕاکردنە لەو بەتاڵیە. هەر لە خۆمەوە شتێک ئەڵێم. خۆشمەوێی. منیش. با ماوەیەک سەیری تەلەفزیۆن نەکەین. بۆ؟ هەست ناکەی ئێمە زۆر بێدەنگین؟ هەمیشە ئەم تەلەفزیۆنە بێدەنگمان ئەکات. پێت وایە بە نەبوونی ئەو جارێکی تر ئەکەینەوە قسەکردن لەگەڵ یەک وەک جاران؟ لەوانەیە. لەوانەیە؟ وەک چۆن لەوانەیە لە شوێنێکی سەر ئەم زەویە دایناسۆرێک هەبێ و ئێمە نەزانین. ئا، وەک چۆن لەوانەیە ژیانی ئێمە هەمووی خەوێکی ئادەم و حەوا بێت، خەوێکی ترسناک، خاڵی لە عەقڵ. ئەمە ئەو شوێنەیە کە خۆمت دزمەوە لە شەڕێکی بەیانیان. بێ قسە ماڵ بەجێهێڵم. بە دڵتەنگیەوە ماڵ بەجێهێڵم. ئەوەی زیاتر دڵتەنگ مەکات. دڵنیام ئەویش لە ماڵەوە دڵتەنگە. بە درێژایی ڕۆژەکە بیر لە شتی سەیر سەیر ئەکەمەوە. دڵم لایەتی. دڵم. لەگەڵ ئەوەشا هەستکردن بەوەی مەحکوومین پێکەوە بژین و بمرین هیچ ئازادییەکی تیا نییە. هیچ. ئێوارە و باش. باشتر. هیچ بۆنەیەک هەیە وا خۆ گۆڕیوە؟ هەر زانیم لە بیری ئەچێ. نا، بۆ هەر ئەبێ بۆنە هەبێ؟ کە تۆ وا خۆ بگۆڕی ئا. مەرج نییە. ڕاست ناکەیت. وتت چی؟ وتم ڕاست ناکەیت. جواب نایەمەوە. ئەتوانم لێرا خۆم بێدەنگ کەم هیچ نەڵێم بەڵام دڵنیام بۆنەیەک هەیە و من لە یادم نییە. ژنان شتی سەیر سەیر لە مێشکیانا خەزنەکەن. لەوانەیە ئەمڕۆ یادی یەکەم سڵاو بێت یان یەکەم ماچ. یادی شتێکی ئاوایە و من لە یادم نییە. یادی چییە پێم بڵێ؟ چی؟ تاقەتی ئەم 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 یاریەم نییە. هیلاکم. ئەبێ بزانم یادی چییە ئەمڕۆ؟ سەرخۆشی؟ وتم هیچ. عید میلاد نییە خۆ. باش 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 بمبورە ڕاستی تێ لە یادم نەمابوو هەر ئێستا یامەوە. بۆسە بۆسە. نا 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 گوێم لێ تەنها بگرە. دە دەقەی بۆسە ماوە. بۆسە. وازانە هەر هێشتا نەگەڕاومەتەوە. تۆ یەک گوێم لێ بگرە بۆسە مەڕۆ یەک دەقە. یارییەکی چەند سەیرە کە بەشێک لە خۆشەویستی و بەشێک لە ڕقی تیایە. ڕق لە یەکتری نا، ڕقڕشتن بە یەکتری. لە ناوە هەست دەکەین بەوەی کە پیر بووین و ئەم ڕۆژە بێتاقەتانە بەسەرەبەین. بەشێک لە گوناهی بەرامبەری تیایە. ئای لە ئینسان لە زەمانی ئەشکەوتەوە تا ئەم دەقەیە لە بێتاقەتی ڕاکات. ئەوەی کە نابێت لە یەکتری تێر بین و وەک ساڵانی سەرەتا هەمیشە لە باوەشی یەکا بین. خەوێکە و هیچی تر. ڕۆژێ یەت و تێئەگەین ژیان هەموو شتێ ئەکات بە ڕۆتین. خۆشەویستیش. بەختم هەبوو دوکانەکە دانەخرابوو. فەرموو ئازیزەکەم. هەموو ساڵێ بە کامەرانی و خۆشی. پیرۆز بێت ڕۆژی لەدایکبوونێ. ئەوە بۆ؟ هەر ئێستا ئەیکەینە ئاهەنگ. ئەگەر تاقەتە هەبوو دوایش دەچینە دەرەوە. سوپاس بەڵام من ئەمڕۆ عید میلادم نییە. ئەی منە بۆ ناربووە شەراب؟ من؟ من هیچم نەوت تۆ خۆ ڕۆیشتی. لەبەرئەوەی وامەزانی. واتەزانی؟ گوناحی منە واتەزانی؟ ئەوە جگە لەوەی کە نازانی کەی لەدایک بووم مێردە خۆشەویستەکەم ڕۆح و دڵ و گیانم دوای ئەو هەموو ساڵە پێو بڵێم مانگی دوو لەدایک بووم پانزەی دوو وابزانم ئێستە مانگی یانزەیە. حەیف بۆ ئەو پیاوە ناسکەی جاران. نازانم چۆن و کەی بوو بەم پیاوەی ئێستا. سوێنی بە ڕووناکی مۆمە خوارد. سەرمی ئەخستە سەر سنی و دەستی ئەگرتم. پەنجەکانی ئەخستە قژمەوە و بە هێمنی گۆرانی بۆ ئەوتم. وا بڕوا کەسیان گۆڵ ناکەن. شیعری جوانی لەبەر بوو. پێکەوە گوێمان لە سەمفۆنیا ناسکەکان ئەگرت. چاومان نووقاو لە باوەشی یەکا مۆسیقا ئەیبردین. فاوڵ! فاوڵ! کوێرە ئەو حەکەمە؟ حەیف بۆ ئەو پیاوە ڕۆمانسیەی جاران. لەگەڵ منە بوو؟ ئەمڕۆ ڕۆژی هاوسەرێتیمانە. هەر زانیم بۆنەیەک هەیە بۆ وتنە. وامزانی وەک ساڵانی سەرەتا لە بیرتە و وا خۆو دەرەخەی کە لە بیرێ نییە. لەپڕ دیارییەکەی هێنا و ئەوت چۆن ئەم ڕۆژەم لە یاد دەچێ. وامزانی وەک ساڵانی پێشوو ئەیکەی بە موفاجەئە. پیرۆزە. ئای کە ئێستا دڵێ خۆشە. هەموو یاری و خۆگۆڕین و بێدەنگی و تەنانەت ئامادەکردنی دیاریش بۆ ئەم چرکەیە بوو. چرکەیەک من هەست بە گوناه کەم لە بەردەمتا. باش دانی پیا ئەنێم. بردتەوە. تەمسیلێکی جوان بوو ئافەرم. بە تایبەتی لەو شوێنەیە وەک بێگوناهێ وتت سوپاس بەس من ئەمڕۆ عید میلادم نییە. کۆتاییەکی جوان. دیاری. ئافەرم برتەوە. ئەمە هەموو ئەوە بوو کە پێتە بیڵێ لە ئێستایا؟ نا تکایە وەک براوەیەک سەیری کۆتایی دیمەنەکە بکە. تۆ هەموو خۆماندووکردنت بۆ ئەم کۆتاییە بوو. بمبورە خانمەکەم کە هیچ شتێک بە دڵی تۆ نییە ببورە. ببورە کە ڕۆژی هاوسەرێتیمانم لە یاد نەمابوو. بەڵام پار هەمان کات بوو. تۆ لەو درگایە هاتیتە ژوورەوە. من ئا لەویا بە پێکێ شەراب و دیارێکەوە وەستابووم. تووڕە بووی وتت ڕۆژێک لە ساڵێکا کەمە. ئا خانم وتت ئیتر نابێ یادی ئەم ڕۆژە بکەینەوە. ئەبێ ڕۆژەکانمان هەمان ڕۆژ بێت. ئەمانە قسەی تۆ نەبوون؟ ساڵی پار تا بەرەبەیان شەرابمان خواردەوە. ئەشێ بە سەرخۆشی شتێکم وتبێ نازانم. بەس من مەحکومم بۆی هەرچێ بکەم هەڵەیە. دڵنیام ئەگەر بە دیاریکشەوە بهاتمایەتە بەردەمت و پیرۆزباییم کردایە ئەوت ئەوە چیە؟ قسەکانی پارمانی بیر چۆتە وتمان چی؟ لەگەڵ ئەوەشا ببورە خانمەکەم کە ڕۆژی لە دایک بوونتم تەواو بیر چۆتەوە. بەڵام هەی فریشتەی بێ گوناه بابزانم لە بیرتە من کەی لە دایک بووم؟ تاقیکردنەوەیە؟ ئەتەوێ خۆ بەوە نەجات دەی؟ نا نا پێم بڵێ. هەر کاتێ ئەو ڕۆژە هات و من لە یادم نەبوو ئەوسا ئەتوانی گلەیی بکەی. هەفتەیەک لەمەوبەر بوو. ڕێک پێشەمەی ڕابردوو. سەیرە چۆن لە بیرم چووە ببورە. نا تۆ ببورە کە کۆتایی دیمەنی ئەم ئێوارەیەتم تێکگا. نا بەڕاستمە ببورە هەموو بۆنەیەک ئەڵێی سەرەتایەکی نوێ و هیچ شتێکیش ڕوو نایە. پێت وایە جارێکی تر بەختەوەر بین؟ نازانم. کەواتە؟ نا تکایە با پەلە نەکەین. بە جۆرێک لە جۆرەکان خۆشمەوێت. بە جۆرێک لە جۆرەکان نامەوێت دەستبەرداری بم. لەوانەیە ترسی تەنیایی بێت کە پێکەوەمان هێڵێتەوە. لەوانەیە خۆشەویستییەک بێ و ژیان توزی خستبێتە سەر. هەردووکمان گوناهبار و هەردووکمان قوربانی. ڕەنگی دیوارەکانە گۆڕین بۆ یەکی تر نا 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 چەند ڕەنگێک فرشێکی ترمان پێویستە مێزێکی جوانتر بۆ نان خواردن. ئەم ماڵە بۆنی کەڕووی گرتووە ماڵێکی ترە دۆزینەوە. گوڵانێک ئا لێرەیە ئاوێنێکی گەورە ئا لێرە. نا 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 ئەم ماڵە تیشکی خۆری کەمە پەنجەرە و باڵکۆنی زیاتری چلی پێویستە. نوێی خەو گڵۆپێکی ڕووناکتر ئا لێرەیە. ئەم ماڵە مناڵێکی ئەوێت مناڵێک. موزیک! موزیکمان پێویستە ئێواران. مناڵێک بە گریان و قیژە قیژ و گوڕوگاڵیەوە، بە یەکەم ڕستە و یەکەم پرسیاریەوە. ڕێژی خەوە و ریشمێکی مناڵێک بە گەورەبوون و هەرزەکاریەوە، بە گەنجێتی و عاشق بوونیەوە. مناڵێک ژێر بەم ماڵە، مناڵێک. مناڵ؟ مناڵ؟ پێت وایە گەر مناڵێک تووشی ئەم بێدەنگیە بکەین بەختەوەرە بین؟ پێت وایە گەر کەسێکی تر تووشی ئەم چاوەڕوانیە بکەین کامەرانە بین؟ پێت وایە ڕاکردن لەم دنیایە بە دروستکردنی مناڵێک کۆتاییەت؟ بۆ وا ئەکەیت؟ ئەوەتا ئەمبینی هەموو هەوڵێک ئەیەم بۆ ئەوەی هەناسەیە بکەمەوە بەبەر ئەم پەیوەندیەمانا. گوناح دەگات ئەزانی؟ گوناح دەگات. واز بێنە باش بینەوە. عاجز نیم. با ئاش بینەوە. شەڕم نەبووە. تو چاوەکانە وا مەبە. ئەوە تۆی؟ لە کەیەوە سوێنێ بە چاوەکانم نەخواردووە. کاتی ئەوە نییە ڕۆژی هاوسەرێتیمانە وەرە با ئاهەنگ گێڕین سەیرکە مۆم بیر نەچووە شەرابیشمان هەیە پەرداخ مۆمەکانیش لە ناوەڕاستە. ڕاستی دەوێ من ئیمانم بەو جۆرە ئاهەنگانە نییە ئەبێ هەموو ڕۆژێکمان وەک ڕۆژی هاوسەرێتی بێ. تۆ شێت مەکەیت شێت مەکەیت چی دەوێت تێم بگەیەنە ئەوە بەس نیە ژیان یاریمان پێکات ئێمەش یاری بە یەک ئەکەین نە مۆم و نە شەراب و نە هیچ بە جەهەنەم یادی ئەو ڕۆژەش بە جەهەنەم بۆ ئەکەیت ئەوەتام بینی بە هەموو شێوەیەک ئەمەوێ هەناسەی بکەمە بەرەم پەیوەندیەمانە واکەیت گوناه دەگات ئەزانی گوناه دەگات من ئامادەم مۆمەکانت دانەگیرسانوە ئەی موزیک ئەی خوایە ئەم پیاوە بۆ ڕۆمانسی نەبوو چاوەڕێی چیت؟ بە دەعوەتنامە بانگەکەم بۆ ئێرە؟ باش باش ئەوەتام فەرموو. سەرەتا پیرۆزبایی بکە بۆ یەکسەر خەمی خواردنەوەتە. پیرۆز بێت ڕۆژی هاوسەریمان. ئەوە چییە ئەڵێی سرود ئەڵێی ئەی بۆ لە بری ئەوە نەوت بژی نیشتیمان با پێکەوە بچین بۆ بەرەکانی جەنگ و قەل و داڵ لاشەمان بخوا. باش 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 پیرۆز بێت ڕۆژی هاوسەریمان خوا هەموو ڕۆژێکمان بکا بە جەژن هەموو جەژنێکیش گیرفانمان پڕ کا لە نەقوڵ ئاوا. ئا ئاوا خوا دڵمان پڕ کا لە نوور و چاومان پڕ کا لە جوانی و ماڵمان پڕ کا لە خۆشی. خوا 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 ئەڵێی خوا هیچ ئیشی نییە بە دیار من و تۆوە دانیشتووە. من هەر ئەوە نازانم تەواو. کە بیر لەوە ئەکەمەوە ساڵ لە دوای ساڵ تەمەن لەگەڵ تۆیا ئەبەمە سەر و ئەپرسم بۆ تەنیا دەنگێک لە ناومایە دەنگێک کە ناتوانێ دوور بێ لە تۆ و لە شەڕ و لە ئاشبوونەوەت دوور بێ لە بۆنی هەناسە و هەڵچوون و شێتبوون و هێمنی و بێدەنگیت. لێم مەپرسە ئەو دەنگە چییە. لەبەرئەوەی خۆشم بە تەواوی نازانم. بەڵام دوای ئەو هەموو ساڵە پێیەچێ دەنگی خۆشەویستی خۆی بێت. بە خۆشی ڕۆژی هاوسەرێتیمان پیرۆز. خۆشمەوێیت. ئەزانم. سەیرە ئینسان پیرە بێت و هەموو شتێک لەگەڵیا پیرە بێت ڕەنگی چاوی قژی جوڵەی شێوازی قسەکردنی چرچیەکانی دەستی دەموچاوی هەموو لەشی بەڵام تەنیا شت کە لە ئینسانا قەت پیر نابێ و قەت ناگۆڕێ تەنیا یەک شتە ئەویش سەرنجەکانی چاویەتی ئینسان لە مناڵیەوە تا مردن یەک سەرنجی چاوی هەیە ئەویش قەت پیر نابێت قەت. ئەتەوێ بڵێی چی؟ هەموو جارێک کە ئاوا لە نزیکەوە سەیرتەکەم. یەکەم بینینی خۆمانم بێیەتەوە یاد. یەکەم بینی زۆر هەزەلی بووی. هەزەلی؟ نا من قەت هەزەلی نەبووم. با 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 وەک شۆڕەبی ئەلەرزی. من؟ قاچت تێکەڵ و پێکەڵ ئەکرد، زمانیشت لە کۆتایی هەموو ڕستەیەکا ئەوەستای، بیری لە ڕستەی داهاتوو ئەکردەوە، ئەو کاتەی ئەو وشانەی کە پێ دەوتم زۆر گرنگ بوو لەلاو، وەکو مناڵێک چۆن سرودێک بۆ مامۆستاکەی ئەڵێ، دانی بە وشەکانا ئەنا، وەکو بێگوناحێک چۆن بەرامبەر حاکمێک ئەوەستێ و ئەیەوێ بێتاوانی خۆی بسەلمێنێ. باسی عەشقت بۆ کردم لە هەمان کاتا باسی بێمانایی ژیان. زۆر ناسک بووی ئەو کاتە بەڵام بمبورە من ئێستەش ئەبێ پێبکەنم لەبەرئەوەی زۆر هەزەلی بووی. نازانم چی لەما هەیە و خاتە پێکەنین تۆ لە کافتریاکە دانیشی بووی وەک ئێستا نا نا کەمێک گەنجتر و جوانتر بوویت من وا هاتم بۆ لات وەک ئەوەی بچم بۆ شەڕ لە شەڕا مردنیش هەیە بۆیە بێترس نەبووم. بۆستە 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 زۆر شپرزەتر بووی. ئەم کاتۆ باش ئەم کاتۆ باش چییە؟ وا نەبوویت نازانم نوعێکی تر بوویت. بۆستە بۆستە وا شپرزە نەبووی هەمیشە ترسێکی گەورە قاچت و زمانتی گرتبوو دەست بە دەمتەوە نەبوو نا ئەوە لە ئەکتەرە خراپەکانەوە فێربووی دەست هەمیشە ئەجوڵا دەست ئەخستە گیرفانت دەرتەهێنا لوتە ئەسڕی ئەو هێنا بە قژتا لەپڕ سەیرێکی سەعاتەکە دەکرد بەبێ ئەوەی ورد بیتەوە بزانی سەعات چەنە دڵنیام نەتەزانی سەعات چەنە لەگەڵ ئەوەی دەیان جار سەیری سەعاتەکەو کرد لەپڕ ئەکەوتی تەپەلە پیتکەلەیانی پانتۆڵەکەو وەک ئەوەی پەڵەی بە پانتۆڵەکەتەوە بێ بێ ئاگا دەست ئەخستەوە گیرفانت. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. بمبورە ئەتوانم کەمێ لە کاتت بگرم چەند قسەیەکە لەگەڵا بکەم؟ ئەوە نیە قسە ئەکەی ئیتر پرسی چی ئەکەی؟ ڕاستە بەڵام. بۆستە بۆستە تەریق بوویتەوە و پێکەنین پێکەنینێکی دەستکرد بوو بەسەر شڵەژان بووی. ڕاوەستا تخوا ئەوە تەمسیلە؟ دە جوان جوان. خەتای ئەو شەرابەی بەدەستەوە کەی ئەو کاتە شەرابە پێ بوو؟ بمبورە ئەتوانم چەند قسەیەکە لەگەڵا بکەم؟ ئەوە نیە قسە ئەکەی ئیتر پرسی چی ئەکەی؟ ڕاستە بەڵام ئەمەوێ بزانم ڕات چییە لەسەر لەسەر سووتان ها کاتێک ئەچیتە دەرەوە هەوا نامێنێت ڕۆی خەوی ناخۆش ناخۆشە بینی ئەمەوێ بزانم ڕات چییە لەو بەر جادەکەیە بانگ مەکات قەت بەسەر هاتووە ناشزانی ناوی چییە چۆن بڵیت زەلامێک تێپەڕێ گۆرەویەکانی ئەها ڕات چییە لەسەر ئەسووتیت و نایبینیتەوە وەکەوەی ئەها ئەمریت خوایەکەی کاتی باسی مردنە ئەمەیە بزانم ڕات چییە جانتایەکی پێیە و هەمووی ئاوا تۆ خەوی وا بینیت؟ ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. بمبورە ئەتوانم کەمێ لە کاتت بگرم چەند قسەیەکە لەگەڵا بکەم؟ ئەوە نیە قسە ئەکەی ئیتر پرسی چی ئەکەی؟ ڕاستە بەڵام. بۆستە بۆستە تەریق بوویتەوە و پێکەنین پێکەنینێکی دەستکرد بوو بەسەر شڵەژان بووی. ڕاوەستا تخوا ئەوە تەمسیلە؟ دە جوان جوان. خەتای ئەو شەرابەی بەدەستەوە کەی ئەو کاتە شەرابە پێ بوو؟ بمبورە ئەتوانم چەند قسەیەکە لەگەڵا بکەم؟ ئەوە نیە. قسە ئەکەی ئیتر پرسی چی ئەکەی؟ ڕاستە بەڵام ئەمەوێ بزانم ڕات چییە لەسەر لەسەر سووتان ها کاتێک ئەچیتە دەرەوە هەوا نامێنێت ڕۆی خەوی ناخۆش ناخۆشە بینی ئەمەوێ بزانم ڕات چییە لەو بەر جادەکەیە بانگ مەکات قەت بەسەر هاتووە ناشزانی ناوی چییە چۆن بڵیت زەلامێک تێپەڕێ گۆرەویەکانی ئەها ڕا چییە لەسەر ئەسووتیت و نایبینیتەوە وەکەوەی ئەها ئەمریت خوایەکەی کاتی باسی مردە ئەمەیە بزانم ڕا چییە جانتایەکی پێ و هەمووی ئەوە تۆ خەوی وا بینیت ئەزانم لە خەوەکەما ڕۆیتە دەرەوە گیرەی بە عەسکەری باسی چیەکەی ڕاستە ئەمێ بزانم ڕاچێ لەسەر عەشق لەسەر سووتانی ڕۆح لەسەر بیرکردنی بەردەوامی بە دەموچاوێک قەت بەسەر هاتووە لە دووری کەسێک ناتوانی بخەویت ناشزانی ناوی چی ئازارێکی قورسە ئەزانم ئەزانم ڕایخانەشە بەڵام وەک ئەوەی مردن یەک هەنگاو لێمەوە دوور بێت دڵم بە پەلە لێیات ئەخ خوایە کەی کاتی باسی مردنە لە ژوورەکەی خۆم تەنگە نەفەسم ئەچمە دەرەوە ئەگەڕێم بەو بەو شەقام و باخچانەیە ئەگەڕێم ئەگەڕێم بۆ هەوا وەک ئەوەی دووری ئەو کەسە دووری هەوا بێ لێمەوە خەوی ناخۆش ناخۆش ئەبینم لە خەوما لەگەڵ خۆشەویسترین هاوڕێمایە و کە خەبەر ببێتەوە دەستەکەم بە گریان لە خەوما لەو بەر جادەکەی و بانگمەکات پێشەوەی دەستی بگرم خەوەکەم ئەگۆڕێ لە خەوما توڕەیە مۆڕەم لێ ئەکات لە خەوما لە باخێکا و جلێکی ڕەشی لەبەرایە و جانتایەکی پێیە لە خەوەکەما دڵنیام دڵنیام سەفەرەکات و تر نایبینمەوە ئاخ خوایە لە خەوەکەشا ناتوانم قسەی لەگەڵا بکەم ئەمەوێ بزانم ڕاچێ لەسەر خەو تۆ خەوی وا ئەبینیت ئەگەر ئا بە کێوە گەر نا بۆ تکایە وەڵامم بەرەوە. وەڵامی چی؟ تۆ هەزار پرسیارت کرد بەڵام ئەزانی تۆ کوڕێکی زۆر ناسک دیاری. ئەڵڵا ئەڵڵا لەو ڕستەیە کوشتمێ ئەوسا زۆر بە نازەوە وتێ دوای ئەوە سەیری چاوم کردی هەمان سەرنج بوو هەمان سەرنجی ئێستا. کاتی کردنەوەی دیاریەکانە. من ئەوەی خۆم ئەزانم بۆینباخ. بەدڵە نییە؟ ئەگەر ویستت بێ فەنتازیاترین ژنی دنیا بیت، بۆینباخ بکە بە دیاری بۆ مێردەکەو. ببورە ببورە نەمزانی ڕقت لە بۆینباخە. نا مەسەلە ڕق نییە مەسەلە گەڕان و هەڵبژاردنە ئەوانەی تاقەتیان نەبێ و کاتیان نەبێ بۆ دیاری بگەڕێن بۆینباخێک ئەکڕن ئەمە شتێکی سواوە تەواو بۆینباخ دیاری نییە. باش با بزانم تۆ چی بۆ هێناوم. سەعات سەعات ئەڵڵا لەو هەموو فەنتازیایە ژنانی جیهان بەغیلی بە فەنتازیای مێردەکەم بەرن سەعاتی بۆ هێناوم سەعات من کەی سەعات لە دەستەکەم سەعات نەبوو سەعاتم بۆ کڕی باشە بەم درەنگ وەختە هەرۆم دەسەکەوت. کە کات مانایەکی نەما سەعات بوون و نەبوونی چییە؟ کە تەمەن بێتاقەتی دایگرت ئیتر سەعات سەخیفترین دیارییە. دانی پیا نێم هەنێ جار خەتای منە بە بچووکترین شت پەستە بوو ئەقیژێنم وەک مناڵ مانەگرم کەی هەمنیش ئەبمەوە دڵنیام هەڵەم کردووە کەچی بیر لە ئاشبوونەوە ناکەمەوە. شەڕەکانمان وەک جاران نین نازانم کەس کەس ئاش ناکاتەوە کەچی لە پڕ ئەکەوینەوە قسە وەک وەی هەر هیچیش ڕووی نایابێ. لە ڕاستیا تەمەن زۆر لەوە کورترە بە شەڕەوە بیبەینە سەر. لەگەڵ منتا؟ ئا با یەکتر سەیری تەلەفزیۆن نەکەین. جا خۆ خەتای من نییە. دەمێکە نەچووینەتە دەر. دەست لە ناو دەست. تەلەفزیۆن حەقی کێشەی ئێمەی چییە؟ با بچین بۆ میواناری تا تەنیا نەبین، بێتاقەت نەبین یا کەمتر. دەست لە ناو دەستی یەک؟ وەک کاتی دەستگیرانی؟ با ئێمەش خۆمان مەشغوڵ کەین نۆکە و خەڵکە بە باسی سەیر سەیرەوە. باسی سیاسەت، ئاخر ئەبێ فێری جنێو بین. گۆرانی گەنجە دەنگ ناخۆشەکان ئەکڕین. سەیری کلیپی سەقەت ئەکەین. ئەچین بۆ سەیران و باسی کەمبارانی ئەکەین. باسی هەڵبژاردن و تەزویرات. باسی ڕۆژنامەکانی ئەم شارە. ئەم شارە؟ ئەم شارە. تکایە دوو چرکە هەستنە سەر پێ. دوو چرکە. چرکەیەک بۆ ئەو بارەگای تیپی مۆسیقایە کە ڕووخانیان. چرکەیەک بۆ هەموو ئەو مناڵانەی کە هەمووان بە کوشتمان نان لەو هەموو شەڕەیا. ببورن دامەنیشنەوە. چرکەیەک بۆ ئەو کچانەی سووتێنران، خنکێنران، ڕاو نران تا مردن. چرکەیەک بۆ شێتەکانی ئەم شارە. سامان و بەکر و شەباب و قالە و حوسنی. چرکەیەک بۆ مردنی غەریبانمان. چرکەیەک بۆ ساڵانی بێ نانی، بێ ئاوی، بێ کارەبایی. بێ بارانی، تۆزبارین. بێ ڕۆشنبیری، بێ ڕێگەوبانی، بێ کەس خۆین. چرکەیەک بۆ مامۆستایانی بێ مووچەی ساڵی نەوەتەکان. چرکەیەک بۆ قەڵەمە جوانەکانی ئەم شارە. دەنگخۆشەکانی ئەم شارە. سەیرانەکانی. جەژنەکانی. چاخانەکانی. چرکەیەک بۆ ڕێزگرتن لە ماسفرۆش و سایەق پاس و کەناسەکانی ئەم شارە. چرکەیەک بۆ خورپەکانی. بۆ دڵشکاندنەکانی ئەم شارە. چرکەیەک بۆ دارەکانی ئەو شەقامەی کە لە ڕۆژێکا بێ کەس کوژکران. چرکەیەک بۆ ئەو کتێبخانەی کە کرا بە بازاڕی زێڕ. بەس تکایە دامەنیشنەوە. چرکەیەک بۆ ئینسانەی کە لە ناخمانا بوو. بۆ ئینسانەی کە لە ناخمانا مرد. ئینجا فەرموو دانیشن. بۆ؟ ئێ دە تەواو بەسە قاچیان ئەیەشێ. ئەها ئەها چۆن ئەتوانین خۆمان دەرباز کەین لە شەڕی یەک لە شارێکی وایە ئەتوانین بە چرکە چرکە بە هەفتەیە خەڵک بە پێوە ڕاگرین ئەوەنە قوربانیمان زۆرە ئەوەنە بێ حورمەتیمان پێکراوە ئەوەنە سەقەت و ڕۆڕەشی لە بەردەمی مێژووە. ئەی کە ئینسانێکی نەگبەتین کە لەم شارەیا لە دایک بووین نەڵێن عەیبە نەڵێن عەیبە بڕۆن سەیری ئەو هەموو دڵشکان نەکەن ئینجا باسی عەیبە بکەن وەرن وەرن سەیری ئەم شارە کەن چۆن ئەتکمان کردووە ئینجا باسی عەیبە بکەن. ئاگا لێیە خوتبە ئەیەم ئاگا لێیە. واز بێنە ئەو باسە نا من دەمێکە سەیری هەواڵەکان ناکەم گوێش لە ڕادیۆ ناگرم نامەوێ لەوە زیاتر بینار بم واز بێنە ئەو باسە نا. واتا بێ باسێک بێ بە دڵی تۆ؟ ئەی لەگەڵ من باسی ناکەیت؟ چی؟ باسەکە. کامە؟ هەر باسێ بێت. ئەی ئێستا باسمان نەکرد؟ ئەو باسە نا. یەعنی ئەبێ باسێک بێ بە دڵی تۆ؟ ئێ لەگەڵ من باسی ناکەیت؟ چی؟ باسەکە. کامە؟ هەر باسێ ئەی بێت. ئێستا باسمان نەکرد؟ ئەو باسە نا. یەعنی ئەبێ باسێک بێ بە دڵی تۆ؟ ئێ لەگەڵ من باسی ناکەیت؟ چی؟ باسەکە. کامە؟ هەر باسێ بێت. ئەی ئێستا باسمان ئەو نەکرد؟ باسە نا. یەعنی ئەبێ باسێک بێ بە ئێ دڵی تۆ؟ لەگەڵ من باسی نا. ناکەیت؟ نا. نا من باسێک بۆ خۆم ئەدۆزمەوە. باش منیش وا ئەکەم باسێ بۆ خۆم. تۆپی پێ، کەش و هەوا، پارەی مۆلیدە. تازەی کەش و ناسیاو، نەمانی بۆنی گوڵ. خەوی سەربانی هاوینان، چوون بۆ شانۆ. مۆدێلی تازەی قژ، مکیاج، مکیاج، ڕەسم گرتن، مکیاج. دۆست گرتن، خانوو گرتن. هێواش هێواش بۆ خۆ. سواڵکەری مناڵ. کرێی پاس، گەندەڵی. نا نا سیاسەت نا. حەفلەی زەواج، ئاڵتون کردن، ئوتو کردن. ڕەمەزان چاخانە گۆرانی داواکراو. تەقاعودی سلفەی خانوو ئۆپۆزسیۆن. نا نا سیاسەت نا. خوێندنەوەی ڕۆمان، نووسینی شیعر، پەڕە ڕەشکردنەوە. مناڵی، تەمەن، چاوەڕوانی. بێمانایی، پیربوون، مردن. بێتاقەتی. دانیشتن بە دیار مانگەوە. ژماردنی ئەستێرە. نووسینی نامەی دڵداری. مەسج نا. گەردن ئازایە ڕۆژانی جەژن. ناو سازی بەخشینەوە. شەوچەرە، حەیرانبێژ. سوێن خواردن بە نیشتیمان. نا نا سیاسەت نا. دڵداری کچی دراوسێ. سەلامی جفرە. بە تەنگەوە هاتنی دراوسێ. نوێژی سەفەر. چاوەزار. عەرەبانەی میوە. ئەرێ بەڕاست ئەو هەموو عەرەبانانەیان بۆ چی شکا؟ سیاسەت نا. بۆنی تێکڵەی پرتەقاڵ. ڕاوکردنی ماسی بە کارەبا. جەکانی سەر قەبرانەکان. کردنەوەی مەلەوانگەی تێکەڵ. ئەنفلۆنزای باڵندە و بەراز و سەگ و پشیلە و. نەخۆشکەوتن. بێتاقەتی. باسێکی تر. ژیانێکی تر کە گێڕانەوەی تیا نەبێت. ژیانێک کە گێڕانەوەی تیا نەبێت. من ئەزانم شەڕم لەگەڵ تۆیا نییە. ئەوە شەڕی ژیانە پێتی ئەفرۆشم. من هیچ کێشەیەکم نییە. ئەوە ترسی مردنە ئاوا شێتمەکات. بێتاقەتی. ئەزانم زۆر بێتاقەتی. بێتاقەتیت. ئای خوایە کە بێتاقەتیت. ئای خوایە ئەم هەموو بێتاقەتیە چییە؟ بێتاقەتی بێتاقەتی چی بکەی؟ پلەیستەیشن، شەتڕەنج. زوو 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 هەڵەستە. سەرم بە ملا تۆخ تۆخ ئەشۆم تۆخ هەر ئەکەم. بێتاقەتی. چمە دەرەوە لەگەڵ. ڕیشە تاشم نا نا نایهێڵمەوە هەر بە هەموومان کۆ بێتاقەتی. بینەوە. جگەرە ئەکێشم تەرکیەم دەست پێکەمەوە تەرکیەم دەست پێکەمەوە زەم تەرکیەم زەم دەست زەم پێکەمەوە زەم بە تەرکیەم دەم دەست گوڵە بە پێکەمەوە ڕۆژە تەرکیەم دەست پێکەمەوە خواردنەوە. تەرکیەم بێتاقەتی لەگەڵ ڕەفیقەکانمان ئەچمە دەرەوە لێم دانیشین ماوە تەقێ تەق لە هەڵەستی درگایەک زۆر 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 چاخۆم. نا سەرەکە پڕ بێ لە دووکاڵ خەڵک وازانێ سیارەکە سووتاوە دووبارە دووبارە دووبارە. ئاگام لە خۆم نامینێ بەس نا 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 نا. کاکە ڕای لێخەوم میوە ئەخۆم زۆر زۆر دڵنیام کە خەوە لە خەوە بینم جیابنەوە. خەوم خەوتم لەگەڵ هاوڕێکانمانە دەزانم تەلەفۆن ئەکەم سەرەکەم ئەو سەرەکەم ئەچم بۆ دوکان هەموو شوێنێک ئەگەڕێم ئەزانی ئەچ ئەگەڕێم بۆچی ئەگەڕێم بۆ شتێ بەس دڵی پێ خۆش بێ هیچ دڵم پێش خۆش نییە نازانم بۆچی وایە هەمیشە ئەزانم ئەزانم قەدرم لەگەڵا ناکەی پرسیارێکە ماوەیەکە لە مێشکمایە ئەزانم ئەزانم پرسیارێکی سەخیفیشە بەڵام ماوەیەکە تیامایە ئەگەر نەیکەم ئەمکوژێت. چییە؟ تۆ قەت خیانەتت لێ کردووم؟ تووڕە مەبە، هاوار مەکە، جنێو مەیە. جا کۆ ئێمە جنێوە زانین؟ بەس بڵێ ئەها یان نا، تەواو هەرەوە نا. بمبوورە. خواردنەوەی شەراب و باسی ئەم شارە چەند شتێکی لەلا جوڵانم کە من بۆ ئاوام بۆ ئەم جۆرەم لە ئینسان. لەوێشەوە ئەو پرسیارەم بیرکەوتەوە وەک وتم ماوەیەکەم کرۆژێت لەت لەت مەکات شتێک بڵێم ئەزانم ئەزانم هەستێکی بێمانایە بەڵام ئەوەنەم خۆشەویستی تیا ماوە کە غیرەیەک هەستێکی ئاوا بێمانام تیا دروست بکات ئەزانم ئەڵێی نەخێر بەس ئەبوو پرسیارە بکەم بۆ ئەو شەیتانی ناوم بێدەنگ کەم شتێک بڵێ هەر شتێک بێ بیڵێ بڵێ نا بڵێ نەخێر ئەزانم ئەڵێی نەخێر بەس بیڵێ بێ هاوار کە بقیژێنە من پرسیارێکی ئاوا بۆ ئەکەم. ئەزانم زویر بوویت، ئەزانم دڵم ئازار رای. ئاخ خوایە کە ئەحمەقم. شتێک بڵێ، بڵێ نا، بڵێ من، ئاخ لە من کە وەسواس و نەخۆشم، کە بێ شەرەفم، کە بێ زەوقم، کە پرسیارێکی ئاوا ئەکەم. چیتە؟ پێکی شەرابت بۆ بێنم؟ ئەڵێی چی بڕۆینە دەرەوە پیاسەیە بکەین؟ باش باش تەواو تەواو بمکوژە، بەس بڵێ نا. تەواو واز لە وەڵامی ئەو پرسیارە بێنە، واز بێنە. ئەڕۆم گۆرانیکی ڕۆمانسیە دۆزمەوە. دەمەو عەسرێکی هێمن بوو، ساڵێک لەمەوبەر لەسەر کار بوو. ئەو ڕۆژە بەردەوام سەیری ئینجانەیەکمە کرد کە کەڕوو تێیا بوو. بە ئاستەم ئەو ناسیە و گوڵی تیا بووبێ. سەیری ئەو ئینجانەیەمە کرد و دڵم زۆر تەنگ بوو. کە ئەو هات لێو ناشارمەوە بوونێکی زۆر خۆشی یابوو لە خۆی. سەیری چاوی کردم، دەستی گرتم، هاتە پێشەوە ماچم کا، بەس من نەمتوانی. بەڵام بمبوورە، دڵم زۆر خۆش بوو. دڵم خۆش بوو بەوەی کە من هێشتا هەم، من ئەبینرێم، من جوانم. دەستیم لابرد. هەستم کرد دڵم خێراتر لێیان. دەستی گرتمەوە. من تەواو لەم دنیایە نەمام. سەیری چاوی کردم. هاتە پێشەوە ماچی کردم. بەس من ماچم نەکرد. نەمتوانی. هەر ئەوەنەم لەبیرە. دەستم مایە جانتاکە و ڕام کرد. بە پێ هاتمەوە بۆ ماڵەوە. بە درێژایی ڕێگاکە ئەگریام و ئەم پرسی خوایە بۆ بۆ یارمەتی و نەیا بۆ ئاگاو لێم نەبوو. کە هاتمە بەر دەرگاکە ویستم هەموو شتێکت پێ بڵێم. بەس کە هاتمە ژوورەوە تۆم بینی ئا لەویا بە پێکێ شەراب و دیارییەک و مۆمەکان و وتی ڕۆژی هاوسەرێتیمان پیرۆز. من هەر ئەونە تووڕە بووم کە وتم ئەمە بۆنەیەکی سەخیفە. کە سەیری چاوتم کرد هەستم کرد دڵی وردە وردە هەشکێ. بۆیە ڕستەکەم تەواو کرد و وتم ڕۆژێک کەمە ئەبێ هەموو ڕۆژێکمان وەک ڕۆژی هاوسەرێتی بێ. پێش ئەوەی هیچ بڕیارێک بەی منیش پرسیارێکم هەیە لە تۆ ئەی تۆ ئەی تۆ خەت خیانەتی لێ کردووم؟ بە سوتفەیەکمان ناسی. ئەزانی ژنم هەیە. ئێوارەیەک سحری چاوەکانی بردمی. سواری سەیارەکەی بوو. لە بەردەم ماڵێکا ڕایگرت. بە بیانووی چا خواردنەوە. لێو ناشارمەوە. ویستم. بەڵام هیچم پێ نەکرا. هیچ. ئەمە شەڕی ژیانە ئێمە بە یەکتری ئەفرۆشین. ڕۆژی هاوسەرێتیمانە. با کاسێتی ئاهەنگەکەمان سەیر بکەین. بۆ؟ بۆ ئەوەی بزانی چەند پیر بووین، چەند گۆڕاوین. بەیانییەک بە تەنیا بەجێ مەهێڵێ لەگەڵ ئەو هەموو یادگارییەیە. مردن یەکێکمان زووتر ئەبات. ئازارە گەورەکە بۆ ئەوەی کە مردن نایبا. خۆزگەمان توانی وەک نەهەنگەکان بچوینایەتە کەنارێکەوە بەیەکەوە بمردینایە. ترسنۆکی. کە بیر لەو هەموو تەمەنە ئەکەمەوە ترسنۆکترم لەوەی. ئێمەش ئەمرین. چی؟ ئێمەش ئەمرین. پیرەبین و ئەمرین. پیرەبین و بۆڵەبۆڵمان یەت. گاڵتە بە گەنجەکان ئەکەین و پێیان ئەڵێین بێ عەقڵ. ئەوانیش بە ئێمە ئەڵێن خڵەفاون. پێستمان چرچ ئەبێت. ڕۆژ بە ڕۆژ، دەققە بە دەققە چرچتر. دانمان ئەکەوێ و ئەبێ تاقم دروست کەین. خەومان کەم ئەبێتەوە. نەخۆشی سەید سەیر ئەگرین. سەرمان سپیە بێ و ئەوەرێ و ئەوەرێ و ئەوەرێ و. چاومان کز ئەبێت. پشتمان ڕاست نابێتەوە. قسەمان بیر ئەچێتەوە. ناوەکان تێکەڵ ئەکەین. تاقەتی شەڕمان نامێنێ. لە هێمنی عەسلانا چاوەڕێی مردن ئەکەین. بە هێمنی. تەنیا شتێک. چی؟ بە تەنیا جێم مەهێڵە. تۆ ڕەنگی پەردەکان هەڵبژێرە. نا، تۆ هەڵیبژێرە. حەزەکەم بە دڵی تۆ بێت. تۆ هەڵیبژێرە. من ئیشی ترم زۆرە. تۆ هەڵیبژێرە. من دیوارەکان بۆیاخەکەم. هەموو هەر دیوارە و ڕەنگێکەکەم. منیش ئەچم قاپ و قاچاغ ئەکڕم. هەر خشتە و ڕەنگێکیەکەم. من حەزەکەم ئەوانە بە دڵی بێت. واز بێنە واز بێنە. گۆرانییەک بڵێ. بۆس بۆس. ئەم ماڵەی ئێمە کەی ئاوا بوو؟ ئەی چۆن بوو؟ کەی ئێمە دوو پلیکانەمان هەبوو؟ ئا حەوزەکانیش. ئێمە یەک حەوزمان هەبوو. ئەی ئەو هەموو دارە پایەکان. بۆ ماوەتەوە دوو دار؟ ئێستە چوارە. ئەو هەموو پایانە دوو ئەو پایەمان هەبوو. پەنجەرەیە ژوورەکان. ئەو خشتانە لەویا بوون. هەموو شتێ لەم ماڵە بوو پەنجەرانە بە زۆر دوو نەبوون. بەشەوە. هەموو حاجیلە نازانم ئاوا کۆن بۆچی. نەبوو بۆ دیوارە ئاوا ئەی ئەو نەتەقی هەموو بوو. شتانەی کە لەو من باخەکە ژوورە چاکەمەوە یەک بە تەلەفزیۆنمان. ئەوسای لێ یەکەم کەچی ئەو ئێستا هەموو تۆ بۆ ئاوا تەلەفزیۆن بوو بەو نابینی شێوەیە بۆ ئاوا بوو نازانم هەموو باسی چی چاک بکەم ئەکەمەوە ئەو باسی هەموو چی بکەم کە زی هەموو دیوارە ئەو بەشم هەموو ڕایانەیە کوا ئاوا بەو تەنانەت شێوەیە دوو بوو فرشیشمان هەیە من هەموو دیوارەکان چاکەمەوە قادرمەکان ئەکەمەوە فرشەکانیش بۆیە قادرمە وەکو ئەوسای لێکەم ئەو دوو هەموو فرشمان پایانە ئەکەمەوە بە دوو ئەوسا پایە ئەو هەموو فرشی پایەمان بۆ چییە هەموو دیوارەکان شتێکی چاکەکەم وەکو ئەوسا هەمووی وەکو ئەوسا ڕێکەخەمەوە.